حکومتەکانی ئێران و تورکیا من ئەگەر بمەوێ قسەیەك لەو بابەتەوە بکەم، ئەو دوو حکومەتە جیاوازیەکیان نییە لەسەر ئەو ستەمەی کە ڕەوای ئەبینن بەسەر خەڵکی کوردستانە. ئێمە ناتوانین هیچ جیاوازیەکیاندا لە نێوانیانەدا بنین. بەداخەوە ئەو دوو حکومەتە ساڵیانێکە لەسەر ملەتی کورد ستەمیان کردووە، و بەڵام خەڵکی کوردستانیش بێدەنگ نەبوونە، دیارە لە ڕۆژهەڵات وەکو نیروی پێشمەرگە وەکو ئەحزاب و ئۆپۆزیسیۆنی کوردستانی هەبوونەکە بەرامبەر بە حکومەتی ئێران داوای حقوقی خۆیان بکەن و لە تورکیەش بە هەمان شێوە ئەحزاب و ئۆپۆزیسیۆن هەیەک لەوێ مبارزەیان کردووە بەرعەلەی ئەو سیستەمە. بەڵام وتم ئەو دوو حکومەتە حکومەتایەکی فاشیستی و تۆتالیتێرن، و هیچ کات دەرفەتی ئەوەیان نەداوە بە خەڵکی کوردستان حتا ئازادیهایەکی دیموکراتیک، ئازادیهایەکی سەرەتاییشیان هەبێ. و بۆیە ئەو جیاوازیە لە نێوان خەڵکی کوردستان، بۆ نمونە لە وڵاتێک وەکو ئێران، دیارە سیستەمێکی تەبەقاتی لەسەر کارە، و ئەو سیستەمە تەبەقاتیە بەعام لەسەر کلی ئێران ستەم ئەڕوا. بەڵام جیاوازیە کە لە کوردستان هەیە ستەمی ملیە کە حکومەتی فاشیستی ئێران و حکومەتی تورکیا لەسەر ئەو دوو بەشەی کوردستان ڕەوایە بینین. ئەڵبەتە لە پارچەکانی تریش هەر بەو شێوەیە بە نەزەری من لە باشووریش هەر بەو شکڵەیە، بەڵامی تر خۆ بە ناوی هەرێمی کوردستان لەوێ بەو تەفاوتەوە حکومەتەکات وە لە سووریەش هەر بەو شکڵە. شتێکە لەو وەسەتە مهمە بەڕای من ئەوەیە کە دەستاوردهایەک کە ملەتی کورد تا ئێستا بەدەستیان هێناوە، مبارزاتێکە لە چەلە کوردستانی تورکیا و چەلە ئێرانیش هەر بەڕێوە چووە، بە نەزەر من ئەبێ ئەو دەستکەوتانە بپارێزیت. وەزیفە و ئەرکی سەرشانی ئۆپۆزیسیۆن و ئەحزاب و حتا سازمانهای مەدەنی و ئەفراد مستەقل ئەوەیە کە ئەو دەستاوردانە بپارێزن و لە دەستی نەدەن. هەر وەک بۆ خۆشتان ئاگادارن، شۆڕشی ژینا ماوەی دوو ساڵەکە لە ئێران بەردەوامە. دیارە شۆڕشی ژنان لە ئێران هەر لە ساڵەکانی 57 تاکو پێش شۆڕشی ژیناش هەر هەبووە، ئەوە نەبووە کە یەک ڕۆژ ژنانی ئێران و تایبەتەن کوردستان بێدەنگ ببن. بەڵام خۆب بینیمان بە دوای گیان لەدەستانی ژینا ئەمینی لە شاری سەقز لە کوردستان شعاری ژن ژیان ئازادی سەردراوە، دوایەوە ژنان لە مابەقی شارەکانی ئێران هەر ئەو شعارەیان دووپات کردەوە. بەڵام بەداخەوە خۆب ئێمە لەگەڵ ڕژیمێکی تۆتالیتەر و فوق العادە سەرکوبگەر و فاشیست تەرەفین، و هەر بۆیە بەداخەوە دوای ئەو ئاعتراضاتەی کە لە ئێران شکڵی گرت لەگەڵ سەرکوتێکی زۆر بەهێز لەلایەن جمهوری ئیسلامی و هەر وەکو سیاسەتەکانی پێشووی ئەو ڕژیمە ئێمە سەروکارمان بووە، و بۆیە ئەو شێوە لە مقاومەت و ئاعتراضاتی خەڵک و بەتایبەت ژنان لە ناو شەقامەکانی ئێران متەسفانە کەمێک پاشەکشەی پێکراوە. بەڵام ئەمە ناتوانێت بە مانای ئەوە بێت کە ئەو شۆڕشە ئیتر بەردەوام نییە. هەر ئێستاش لە سەر شەقامەکانی کوردستان و مابەقی شوێنەکانی ئێران ژنان هەر لەگەڵ ئەو نیروە سەرکوبگەلە هەر مقاومەتەکەن لەسەر مەسەلەی حیجاب، کە مەسەلەیەکی زۆر گرنگ و مهمە لە ئێران. بەداخەوە چەندین ساڵە ژنان لەسەر ئەو بابەتە ئەڕۆن و قسەیان هەیە و مقاومەتیان کردووە، بەڵام خۆب بینیمان هەر خودی ژینا ئەمینیش لەسەر ئەم بابەتە گیانی لەدەستدا لە تەریق گەشتی ئێرشادی جمهوری ئیسلامی و گیردرا و دوایەوە گیانی لەدەستدا. ئێستاش هەر لە شەقامەکانی کوردستان و ئێران مشاهدی مقاومەتی ژنان و ئیدامەی شۆڕشی ژینا هەر هەینکە ماکان.